ماوەیەکە لە باشوورێ کوردستانێ دەنگۆی وەیەکە هەیە کو حکوومەتا هەرێما کوردستانێ دگەل حکوومەتا بەغدا دێ دانوستاندنان دەست پێ کەت. شاندێک دێهێت و شاندێک دچیت، شاندێک ژ بەغدا دزڤریت، شاندێک ڕادبیت داکۆ بچیت لە بەغدا ڕێنیشتنان بکەت. ئەڤ بگوتنی شارەزا و بسپۆرانن دبێژن ئەڤ نە ئێکڕێزیا لە ناڤ ماڵا کوردی هەی دێ باندۆرێن گەلێکن خڕاب و نەرێنی لە سەر ئابوورێ باشوورێ کوردستانێ زڤڕینیت، دێ باندۆرێن خڕاب لە سەر وان خواستان ژی هەبیتین کو ئەم ژ بەغدا دخوازن. ئەم ژێ را دبێژن مافێ مێ ئابووری بدەمە هەتاکو ئەم بشین لگەل عێراقێکە ئێکگرتی بمینین، هەرێمەکە بهێز بین د عێراقێکە سەقامگێردا. نە ئێکڕێزیا مە ئەڤ یەکە ئێ خستە مەترسیێ. ژ بەر ڤێ ک ئەم ێ بەرنامێ ئابووریێ ڤێ هەفتێ تایبەت کەن لە سەر ڤێ پرسێ بەری کو ئەم لیستا خواستێن خوە پێشکێشی حکوومەتا بەغدا بکەن، ژ وان مافێن خوە ێن ئابووری بخوازن دڤێ ئەم یەکڕێزیا خوە دروست بکەین. بە یەک ڕێز، بە یەک شاند، بە فەرمی قەستا بەغدا بکەین هەتاکو لوێرێ بە هەیبەت بین و گرێنتیا پاراستنا مافێن خوە بکەین. ئەمێ د بەرنامێ ئابووردا ڤێ گرنگیا ئێکڕێزیێ بە بنەمایێن ئابووری شیکار بکەین. دگەل مەدا بەردەوام ببن. بخێر بێن بۆ بەرنامێ ئابوور. ئەزم بەختیار عەبدولعەزیزی. بۆ بەرنامەی ئابووری ڤێ هەفتێ ئەم ێ بەحسا هاوڕابوون ل سەر چارەسەری و ڕێیێن چارەسەریکردنا پرسگرێکێن ئابووریێن د نێڤبەرا هەولێر و بەغدا دا کەین. ب چ میکانیزمەک دڤێ ئەم هەڤڕابن ل سەر چارەسەرکردنا پرسێن ئابووری، بەریا کو هیچ شاندەکە حکوومی یا فەرمی یا بەرپرس وەکە لایەنێ سەرەکی و یێ ئێکانە ژ بۆ ئیمزاکردنا هەر گرێبەست و ڕێککەفتنێکە ئابووری دگەل بەغدایێ. بەریا کو ئەم بچنە ناڤا ڤی بابەتی divê em vê bizanin. Eger li ser astê rêveberiyan jî be, li ser astê her dezgaheke mîrî be, havrabûn li ser çareserkirina pirsgirêkan, xwedîtin bi xwediyê dezgayî dihête hejmartin. Ev gotinên şareza û bisporan in li dîv pîverên zanistê aborî. Anku her kesek xwe bi xwediyê karê xwe bibîne, ew ê havra be digel hevkarên xwe ji bo çareserkirina pirsgirêkan li ser binemayên dirust yên zanistî yên aborî. Ji ber vê yekê Bexda berdewam hewl dide ku nehevrabûnekê li ser çareserkirina pirsgirêkên aborî di nava Başûrê Kurdistanê de di nêvbera layenan de dirust ket. Heta ku hemû dahat û mafên aborî yên Başûrê Kurdistanê li Bexda bi helawîstî bimînin ku ev qonax û armanca duê ye Bexda jê re hez dike. شتەک زۆر مهمە هەر کارمەندەک لە دامودەزگایەکیش دەکا دەبی ڕوحی ئینتیمای هەبی حز کا ئەو دامودەزگای ئی خۆیتی بە ئیخلاس لۆی ئیش کا ئەوەش لە بۆشایی نایە ئەو شتە بوونی ئەو جۆرە ئەتمۆسفێرە ئەو جۆرە ژینگە کە خەڵک شوێنەکەی وڵاتەکەی بە ئی خۆی دابنێ ئەوە ئوسوسی هەیە یەک لەو شتانە خەڵکەک نابی تاریع بی بێ هەرچی ئیشێک کارێکی پێ بدەی کە ئیشی وی نییە لەبەر هەندێ ناتانی هیچ بکە و محاولە دەکە بە شێوەی تر ئیسپاتی وجودی خۆی بکە نەک بە شێوەی بەرهەمهێنان و کاری باش و بەرەو پێشبردنی دام و دەزگایەکەی. ئەکید مەسەلەی یەکڕێزی بە تایبەتی لۆ ئەوڕۆی کوردستان بە شکلەکی عام تەوان یەکڕێزی زۆر زۆر مهمە، چونکە ئەتوو ئەگەڕ یەکڕێز بی ئەتوانی مەسێجەکەی خۆت بە تەواوی و بەهێزتر بگەینیە ئەو جیهەتەی کە دەتەوێ ڕیسالەکەت بیگاتێ. ئینجا بە تایبەتی لە ئەوڕۆی وەزعی کوردستان زۆر پێویستیمان بەوەیە کە هەموو لایەنەکان، هەموو حزبەکان یەکڕیز بن، بە یەک دەنگ تەڵەباتی حکوومەتی هەرێمی کوردستان کە ئەوە تەڵەباتی خەڵکی کوردستانە بیگەیننە بەغدا. ئابووری بڵێی نەڵێی لە هەرێمی کوردستان ئێمە سیاسەت لە هەولێر و بەغداش سیاسەت بە قوربانی ئابووری کرا، ئابووری بە قوربانی سیاس یانی عەفوو ئابووری بە قوربانی سیاسەت کرا. هەر بۆ ئەو مەبەستەش بەغدا هەموو وەسیلەیەک بەکار دەهێنی بۆ ئەزیەتدانی حکومەتی هەرێم تاکوو وای لێ بکا هەر تاکێک لە. دانیشتووی هەرێمی کوردستان ببیتە دوژمنی حکوومەت. لەو حالەتەش ئەو حزبانەی کە دەڵێم ئەو سێ حزبەی کە چووینە بزووتنەوەی گۆڕانە، ئەوەی کۆمەڵی ئیسلامییە، هاوپەیمانی دیموکراسی بۆ و دادپەروەرییە و نازانم ئێستا ئەوانە دەرچووینە. من سەیرم بەوە هاتووە ئەگەر حکوومەتی هەرێم ئەوانەی تەرخان کردووە کە سەردانی بەغدا بکەن من دەست خۆشیان لێ دەکەم چونکی ئێمە بە حکومەتی خۆمانەوە جوانین حکومەت دەتوانی باری ئابوری ئەو وڵاتەی ببوژێنی تۆ کەسەک بۆی نیە من هەتا ئێوار دکتۆراشم هەبی من ناتوانم هیچ شتێک بکەم هیچ شتێک بڕیار بدەم تەنها بە حکومەتی خۆمانەوە جوانین هەر بەو حکومەتەش ڕێزمان لێ دەگیرێ ئەوە یەعنی ئەوە نیە بڵێین بیخەینەوە لای سیاسەت بڵێین ئەمە بە لایەنێکەوە قسە بکەین بەڵام زەرەری ئابووری ئێمە سەتا 12 point شەشە ئێستا و ئێمە هەموو شتێکمان تەسلیمی بەغدا کردووە و ئاماژەینە بە دەستوور دەڵێن جێبەجێ بکری مادەی 140 جێبەجێ بکری هەر جوابیش وەڵامیشمان ناداتەوە چی وای لێ کردووە جوابمان نەداتەوە ئەو تەفرەقەی لە نێوان حزبەکان. بەداخەوە کۆمەڵە کۆمەڵە لایەنێک دەچن لەوێ لە دەچنە بەغداوە بە تەنها ئەم گفتوگۆیانە دەکەن ئەمە هەم بۆ خۆیان زەرەرە و هەم بۆ لایەنی بەرامبەریش کە خودی بەڕێز عەبادی بیتن کە لەوێ گفتوگۆ دەکا، گفتوگۆ دەگە کێ دەکا؟ ئەمانە بە چ سیفەتێک دەچنەوێ و هەر کەسێک کە واژوویەک لەسەر paper ێک دەکاتن ئەم واژووە بەرپرسایەتی هەیە و لە داهاتوودا دەبیا کەسێک یا کەسانێک بەرپرسایەتی ئەوەی لە پەڕلەمان هەڵیبگرن. ئێمە لە هەرێمی کوردستان پەڕلەمانێکی هەڵبژێردراومان هەیە، ئەم پەڕلەمانە حکوومەتێکی هەڵبژێردراوی داناوە و ئەوانن کە بەرپرسایەتی دانوستنەکان لە خۆ دەگرن. هەر مەجموعەی ئینسانەک، ئەوجا گەر حزب بن، ئەگەر میللەت بن، ئەگەر هەر کۆمەڵەیەک پێکەوە بیانەوێ ئیش بکەن، هەدەفەکیان هەبێ هەدەفەکەی جێبەجێ بکەن، ئەگەر بە شپرزەیی و پەرتەوازەیی و لابەلایی بڕوا ئەو کۆمەڵەیە ئیستفادە ناکەن. هەدەفەکان پێ جێبەجێ نابی. ئێستا کە میللەتی کورد کە میللەتێکی مەغدور و مەزلوم و موزتەهەدە، هەدەفی وامان هەیە کەوا بڕێک میللەتەکەمان بەرەو پێش بڕوا، ئامانجەکانی خۆی جێبەجێ بکا. ئەگەر یەکڕیز بین، تەبعەن ئەو یەکڕیزیە نەفەر لە جادەی لە خۆڕا نابێتە یەکڕیزی، ئەحزاب هەیە. ئەو حیزبانە کە قیادەی مەجموعاتی خەڵکەکە دەکەن، هەریەکە مەسئولی مەجموعەکینە، بلێن ئەوە لە کوردستان ئەحزابەکان تەبعەن بە خۆمان ناویان دەزانین، ئەگەر هەموو پێکەوە یەکڕیز بن دەتوانن لە ناو خۆیان تەفاهوم بکەن، پێکەوە ئیش بکەن تاکو بتوانن هەدەفەکان جێبەجێ بکەن. Piştî şazdehî Oktoberê jidestdana zêde ji nîva erdê Başûrê Kurdistanê û jidestdana zêde ji nîva deriyên dirûstkirina dahatî ji rêya petrolê û jidestdana erdê kiştûkalî û serçaweyên avê û deriyên sinûrî yên wan bajar û bajarokên Başûrê Kurdistanê ku keftine bin kontrola Iraqê. Cida cida şand ji layanên siyasî yên Başûrê Kurdistanê serdana Bexdayê dikin. Ev yeke çend ya dirust e ku di heman demê de dariştina siyaseta aborî û îmzakirina her girêbest û rêkeftineke aborî digel layanê derve ji berpirsiyaretiya Hikûmeta Herêma Kurdistanê bi tenê ye. Ev kar û reftarên van layanan dê çawan bi xirabî vegerin ser Başûrê Kurdistanê. Di sekterên aborî yên cuda cuda de. ئەگەر مەسەلەی چوون لۆ ئەوەیە کە حکوومەتی بەغدا کێشەکانی هەرێمی کوردستان لە ڕێگای حکوومەتی هەرێمی کوردستانەوە چارەسەر بکات ئەوە شتێکی باشە. یانی ئێمە دەستخۆشی لە هەر ئینسانێک دەکەین کە ئەوڕۆ تەوسیت بکات لە بەینی حکوومەتی هەرێمی کوردستان و بەینی حکوومەتی بەغدا. بەڵام ئەگەر مەسەلەی چوون لۆ مەسەلەی با برێین منافەسەی حزبی و ئەو شتانە بیت ئەوە شتێکی زۆر خەرابە تەبعەن ئەکید ئەوە پێگەی هەرێمی کوردستان لاواز دەکات پێگەی هەرێمی کوردستان ئەوڕۆ بەوە توند دەبیت کە هەموو حزبەکان یەک بن و بە یەک دەنگ داوای مافەکانی هەرێمی کوردستان بکەن بەڵام ئەگەر هەر یەکەک لە لایەک داوا بکات ئەوە ئیشێکی خەرابە. ئەم حاڵەتە لە ئیدارەشدا تەتبیق دەبی لە لە سیاسەتیشا تەتبیق ئەبیتن بەڵام با ئەمە بیر بکەینەوە بۆچی یەک لە هەموو شوێنێکی یەک مدیر هەیە کە تۆ. تۆزێک بەرزتر دەبیتەوە بۆچی یەک بەڕێوەبەری گشتی لە یەک شوێندا هەیە و دواتر یەک دانە وەزیر بۆ یەک شوێن. ئەم حاڵەتە بۆ ئەوەیە کە تەنزیمێکی باش هەبیتن. خۆ لە کوردەواری خۆماندا قسەیەکی زۆر جوان هەیە دەڵێ ئەگەر ئاشپەز ئاشپەز بوون بە دوو، ئاشەکەت یان شیوەکە یان سوێر دەبیتن یان کەم خوێ دەردەچیتن. ئەم حاڵەتە ناکردرێتن کە هەموو کەسێک دەسەڵاتداری بڕیار بیتن، دەبیە ئەم بڕیارە لەلایەن ئەو کەسانەوە بیتن کە هەڵبژێردراوی ئی ئەم گەلەنە تاوەی کە دواڕۆژ بەرپرسایەتیان لەسەردا هەبیتن و بتوانن تەتبیقی ئی ئەم بەرپرسایەتیان بکەن کە لە شوێنەکاندا هەیە. لە حەقیقەتدا دەتوانم بڵێم کەم کەم کەس هەیە کە پسپۆری ئیدارە بی و لەم ئان و ساتەدا باس لەوە بکاتن کە بڵێتن ئەوانە حەقیان هەیە کە بچن لەوێ بڕیار بدەن یا بچن لەوێ بە تەنها قسە بکەم. Ew hevrabûna pêdiviye li ser pirsgirêkên aborî yên di nêvxweyî û derveya Başûrê Kurdistanê de heyîn. Pêdiviye bi çi şêwe û mîkanîzm hebin û çawa ne reftarê digel layanê beramber li Bexda bikin heta ku bûdceya qutkirî behra jiyana xelkê Başûrê Kurdistanê ji Bexdayê vegerînin heta ku mafên xwe yên aborî yên ku hatine çespandin di nava distûrê Iraqa Federal de careke din vegerînine Başûrê Kurdistanê heta ku bikaribin ji vê qeyrana darayî û aborî ya mezin ji dijayetîkirina hikûmeta Bexda li ser Başûrê Kurdistanê di rêya daxistina deriyên sinûrî û ragirtina hatina hêlên firokewanî bo nava Başûrê Kurdistanê qurtal bibîn. غەڵەتەکی زۆر گەورە دەکرێ سیاسیەکان دەچن مفاوەزاتی دەکەن زۆر غەڵەتەکی غەڵەتەکی گەورەیە سیاسیەکان دەبی لێرە دانیشن لەگە تەکنۆقراتەکان لەگە خەڵکەکانی کە کە فعلەن توانایی بەهێزی گەورەیان هەیە دانیشن ئەجندەکەی دابنێن بەبێ وەی مجامەلەی ئەو حزبەی بکەین بەبێ وەی مجامەلەی ئەو حزبەی بکەین مجامەلەی ئەوەی بکەین ئەجندەکی بەهێز لۆ ئەو ملەتەی دابنین بچینە بەغدایە ئەوانی دەچن فعلا ئینسانی هونەرمەندی پسپۆڕی بن. من لە زۆر بەرنامە باسم کردووە واز لە نەفتەکەی دێنین دێین لە بۆ سێکتەرەکانی تر با بێین ئیش بکەین زۆر جار هەیە باسی ئەوە دەکەن دەڵێن لەبەرئەوەی ئەمریکا ئەوانە لەگەڵ ئێمە دانین لەسەرەوەی تو وڵاتی خۆتە مە حکومەتێکمان هەیە ئەو حکومەتە بە دەنگی ئەو میللەتە هاتیە بوویتە حکومەت حکومەت دەتوانی رێگە چارە دابنێ بۆ بۆ ئەو کات و ساتە لەبەرئەوە ئێستا لە عەرەبی دەرێ قوە قاهیرە ئێمە ئێستا تووشی قوە قاهیرە بووینە ئێستاش لەم دەقیقەیە من ئەو قسە دەکەم ئێمە سیاسەتمەدار نین بەڵام وەکو ئابووریناس وەکو ئەوەی کە ئەوەندە ساڵە خوێندیتمان و لەو وڵاتانە دەرسمان وەرگرتووە ئێمە پێشان لە ئاستێکدا بووین کە من بەبیرم دێ لە 2000 و با بڵێن 14 هەموو موستەسمیرەکانی دوبەی هاتنە هەرێمی کوردستان هەموو پارەی خۆیان لێرە بەگەڕ خست تورکیا لەسەر ئێمە دەژیا چەند وەبەرهێنی تورکی هەبوو لێرە دەژیا حکوومەتی تورک حکوومەتی ئیران حیسابی بۆ ئێمە دەکرد بەڵام هەلێک بقۆستیانەوە دەزانن کورد زوو هەڵدەخەڵەتێ و هەڵیشان خەڵەتاند لە شازدەی ئۆکتۆبەر هەڵخەڵەتا ئێستاش هەڵخەڵەتاوە ئێستا ئەو سێ حزبەی لادەبا کاکە ڕیش سپیاتی بۆ هاوڵا بۆ کورد ناکەیەت و ڕیش سپی ئێمە حکومەتی هەرێمە. بەڕێزان هەتاکو ئەم یەک ڕیز بن لە بەرامبەری بەغدایێ ئەڤ بەشێکە ژ وێ پرسیارێ یا دودوێ ژ بەر کو بەغدایێ گەلەک ئیمزا دگەل هەڤلێرا پایتەخت دروست کرنە، ئەنجام دانە، هەژمارتنە، شادەیی li ser dane. Divê hindek ji karan hemberî pêgehê aborî yê Hewlêrê bi cih bînît, Bexdayê pêgîrî pê nekirine. Mitmaneya xelkî li Başûrê Kurdistanê bi Bexdayê hindek lawaz bûye. Ev ji encamê gelek bernameyên abor ku meydanî em di nav xelkî de geriyane. Me ev yeke dîtiye. Em ê li vî bernameyê jî bipirsin. Niha jî Bexda cihê bawerîpêkirinê ye eger piştî yekrêziyê em bişên mafên xwe jê wergirin yan jî ne û eger em yekrêz nebin dê Bexda ew pêgîriyên li ser wê distûrî bin yan yasayî bin. Li hemberî Başûrê Kurdistanê dê çend siya pê pêgîr bît. Di dema yekrêzbûnê de û di dema bê yekrêziyê de, di beyna du kevanan de Bexda cihê bawerîpêkirinê ye li hember hemû pêgîriyekê yan jî ne. ئەمە قەناعەتمان نییە بەغدا هیچ مەکتەبێکی کوردی جێبەجێ بکا ئەگەر دەستی بڕوا. دەلیلیش ئەوەیە تۆزێک نەفەسی هاتەوە بەرێ بە دەبابات و بە هەمەر و بە جەیش هجومی سەر کوردستانیان کرد. ئەگەر بەرگری میللەتی کورد نەبوایە لە پردێ و لە مەخمور و لە زەممار و لە لای فیشخابور ئەکید ئێستا هەولێر و سلێمانی و دهۆک و هەر هەمووی لە بن دەستی حکوومەتی بەغدادا دەبوو. لە قسەکانی عەبادش دیار بوو باسی شمال عراقی باس دەکرد. خۆ ئەمە نارێ شمال عراق نینە. بەس ئیقلیم سفەتێکی ڕەسمی دەستوری زۆر بە قووەتی هەیە کەوا ئەمە ئیقلیمی هەرێمین هەر شتێک بکرێت لە مەنتقەی کوردستان دەبی تەعامول لەگەر ئیقلیم بکرێت کە مەرکەزێکی جیاواز لەگەڵ مەرکەزی بەغدایە بەس کە دەیانوێت سفاتی محافظات بینۆنەوە ئەمن باوڕیم نییە عبادی نیەتی باش بی بەرامبەر حکوومەتەکەی هەندێک کەس دەرێن زەختی دوای لەسەر بەرێ زەختی دووەلی لەسەرە لەسەر چی؟ دەبی هەموو جێمان لە ئیعلام هەیە هەموو حکومەتەکان فەرەنسا ئەلمانیا ئەمریکا دەرێن دەبی خۆشحاڵین بۆ مفاوەزاتەی کە لە بینی بەغدا و لە بینی هەرێم دەست پێ دەکا بەرام بە جۆرەی دەستور بەس بەغدا ناوێت دەستوری جێبەجێکە بەڕێ من نە مفاوەزاتە ڕسمیەکەی هەرێمی خۆمان و نە مفاوەزاتە لابەلاییەکەی حزبەکانی کە لە معارەزەنە لەگەر بەغدا هیچ نەتیجەشی نابێ ئەمن وا تەسەور دەکەم لەبەر ئەوەی ئەوان بە جۆرەی دەستور وا تێدەگەن زەرەری تیان، چونکە ناوچە دابڕاوەکان بە تەسەوری وان بە جۆرەی دەستور بی ئیستیفتا دەکرێ، بە ئیستیفتاش ئەو گشتپرسیە لە هەرێم کرا بە تایبەتی لە کەرکوک و ناوچە دابڕاوەکان ئیسپاتی کرد کەوا ئەو مەنتیقانە مەنتیقێکی کوردستانینە 92 بەلاش نەهاتی ئەوە ڕێی میللەتەکەیە لەبەر هەندێ ئەمن ئەوان لەو دەستورەی خۆیان دەترسێن. لەبەر هەندێ ئیحتیمالە فکر لەوەی بکەنەوە دەستورەکەی بگۆڕن ڕۆژێک لە ڕۆژان. حەتا لە کورد لە هەرێمی کوردستانیش ئەوەی کە دەکردرێ لە بەرامبەری ئێمەدا بەغدا دەیکاتن ئەمانە خاڵی نادەستورینە و ئەمانە هەرێمی کوردستان بە دەستور چەسپاوە لە دەستوردا بە نەص چەسپاوە و ئیدارەیەکی تایبەت بە خۆیەوە هەیە، کەواتە چۆن کەسێک یان کەسانێک دەچن لەوێ بڕیار دەدەن، ئەمانە ناتوانن بڕیار بدەن و بڕیار لەسەر چارەنووسی ی گشتی ی هەرێم بدەن، دەبیا لایەنێکی ی هەڵبژێردراو کە دەگەڵ هەموو چین و توێژەکان بتوانیتن قسە بکاتن، یەکڕیز بیتن و ئینجا بڕیار بدات. Hevrabûn li ser çareserkirina pirsgirêkên aborî Ango bi gotineke din yekrêzbûn li ser her biryardaneke çarenivîsî ya girêdayî bi pariyê jiyana xelkî ve, çi navxweyî be çi digel layanê derve be anku digel Bexda be, divê bi hevrayî bi kodengî çareserî li ser pirsgirêkên aborî li Başûrê Kurdistanê bihêne diyarkirin û di pişt re ev rêya çareseriyê bikevine destê layanê berpirs ji îmzakirina girêbest û rêkeftan digel layanê derve ku layanê fermî nînerê xelkî ye, Hikûmeta Herêma Kurdistanê ye. Ji dervey vê hevkêşeyê her havrabûneke din li ser çareserkirina pirsgirêkên aborî cuda cuda rêkeftina layanên dî digel layanê Bexda dê gelek bi xirabî encamên wê li ser aborê Başûrê Kurdistanê vegerin. Ji ber ku hevrabûn li ser çareserkirina pirsgirêkan û yekrêzî, peywendiyeke yekser li ser aborê Başûrê Kurdistanê heye, bi taybet di vê qonaxa ku niha Başûrê Kurdistanê tê de derbas dibît. یەکریزی تەئسیرەکی تەواوی هەیە لەسەر ئابووری هەرێمی کوردستان، ئێمە باس لە ئابووری هەرێمی کوردستان دەکەین، ئەمە باس لە حکوومەتێکی fifty fifty ناکەین، ئێستا fifty fifty نەبوو، ئێمە لە هەشتەمین کابینە من مقابەلەم کردووە زۆر کەیف خۆش بووم گوتم ئێستا مشکیلەکانمان حەل دەبی، بەڵام لە ژێر پەردەوە لەگەڵ حکومەتەکانی جیران دەبینی تەنها تەنها دادەنیشتن مەرامی ئاوەگڵی ئەوان جێبەجێ دەکەن ئەو حزبانە هەندێکیان، بەداخەوە من حیساب بۆ حکومەتم نەکە بۆ منیش ناکا. من بەوە هەڵناخەڵەتێم پێشوازی لە من بکە شەخس بەڵام ئابووری وڵاتت لێ تەدمیر بکە من گوتمەوە حاجاتی ضروریە با بڕێن یەک لە پێداویستیەکانی ژیانە ئاو و هەوایە ئاو و هەوات لێ دەبڕی ئەگەر پێی بکرێ. تەئسیری کامل لەسەر نایەکریزی ئەگەر یەکریز نەبووین دەگەرێتەوە سەر ئابووری. ئەو ئابووری ئێستا بەدەستمانەوە مایە، چونکی بەڕێز سەرۆکی حکوومەت لە قسەکانی گوتی ئێمە مووچەمان پێ دەدرێ، یەعنی ئێستا ئاخیر شت گوتی مووچەمان پێ دەدرێ و بە تاکیدیش پێی دەدرێ مووچە، لەبەرئەوە ئێمە وامان لێ نەهاتووە بە تەواوی شەلەر بین، بەڵام کوا لۆ ئەو ڕۆژە ئێمە ئەو پاشەکەوتانە هەمووی بگەڕێنینەوە، ئێمە ئەوەش دەتوانین بکەین، با بێین دەست بە سێکتەرەکانی تر بکەین ئەوەش بە یەک ریزی دەکرێت لۆیە دەرم ئابوری ئەو وڵاتەی ببوژێنینەوە با یەک ریز بین چیتر چەپڵەتان بۆ لێ نادرێت با خۆیان تاقی بکەنەوە لە لە ئینتخاباتی ئەو جارە بڕوات هەبی ئەوانە ئەو دەنگە ناهێننەوە دیسان لەبەرئەوەی درۆ لەگەر هەم حکوومەتی هەرێم دەکرێ هەم لەگەر هاوڵاتی ئێمە دەمانەوێ یەکریز ببینەوە با بێن سێکتەرەکانی تر ببوژێنینەوە ئەمە proposal مان پێیە ئەمە ئێمەی ئەکادیمی ئەو proposal ە دەدەینە دەست ئەو حکومەتە جوانەی کە بنکە فراوان بی وەرنەوە سەر مێزی گفتوگۆ ئەوەی ڕوویدایە با عفا اللە عما سلف کە دەڵێین دێین کاکە دەست بە ئیشەکانمان با بکەینەوە ئێمە ئەو proposal انە بدەینە کێ بدەینە بەغدا با بێن حکومەتی هەرێم دێتەوە سەر پێ من ئەمەلم هەیە ئێمە دەگەینەوە دۆخی جاران و باشتریش. یەکڕیزی تەنها چارەسەرکردنە و لە دەشبیننەوە، چونکی ئەوەی شازدەی ئۆکتۆبەر ئەو ئەو وەعدەی کە پێیان دابوو درۆیان لەگەر کردن، ئێستا هەر دەبی بە خۆیان، بەڵام شەرمێک هەیە، ئەو شەرمەش بشکێتن هەموویان یەک دەگرنەوە دیسان دێنەوە سەر مێزی گفتوگۆ، هێزەکەی جاران دەگەرێتەوە لە بۆ میللەتی کورد. لە بەرژەوەندی ئابووری ئەگەر هەموومان قوتەکەمان یەکریز بی بەرامبەر بەغدایە قوتەکەمان دیار دەبی دەتوانین داوای مەتالیبەکانی خۆمان بکەین پشتیوانی بە میلەتەکە و بە یەک ڕێزی هەموو حیزبەکان ئەگەر حیزبەکان ڕێک بن قوتەکان هەموو حتا مەسەلەن قوەی عەسکەری یەک بی بە قوتر دەبی نەکەرێکە بە شپرزەیی و قوەی اقتصادیش طبعا دەتانی بەرنامە مەشروع اقتصادیەکانی خۆمان تەوحید کەین و بەرەو ڕووی بەغدا بینەوە کەوا کاکە ئەوە ئەوە مەتالیبمە ئەوەیە ئەوهامان دەوێ ئەوان کە ببین ئەمە هەموو پێکەوەینە و یەک قوتین و یەک دەنگ و یەک دەستین پتر تاسیری زۆر دەبیتن مەسەلەن لەبارەی بودجە ئەگەر چینێ ئەمن برێم بودجە لە بۆ هەموو هەرێمی کوردستان لایەنێک برێمە ناوەڵە لە بۆ محافظەجی بەتەنێ ئەویت کە برێ با مەسەلەن بودجەی فەرمانبەران با بەغدا بەخۆی تەوزیع بکا ئەو نەوعەشی برێ و ئەویت کە نەوعەش کە برێ ئەمن نەوعەش کە برێم نابی لازمە هەمووی بینە یەک دەنگ بە یەک دەنگ داوا بکەن کە داوامە کرد بە یەک دەنگی ئەو وەختە ئەوانە یا دەبی ئەوان ڕەفز بدەن کە ڕەفزیان دەمانە ئەوان ئیسپات دەبی نیەتیان باش نییە یان دەی موافق بن لەسەر بەرنامەجە موحەدەکەی ئێمە. ئەنجامێ داویێ یێ بەرنامێ ئابووریێ ڤێ هەفتێ کو ئەم گەهشتنێ بە ڤی ئاوایی بوو لە سەر ئێک ڕێزیا کوردان لە سەر مێزا دانوستاندنێ لە بەغدایێ هەمبەری حکوومەتن بەغدا ئەگەر ئەڤ حکوومەتە ژی نەبە بۆ هەر حکوومەتەکێ بە لە دەستپێکا ساڵێن خواندنا خوە وەکە زاڕوویەک لە قوتابخانەیان me dixwend ئەگەر یەکڕیزی di nav her xêzanekê de hebe heta digihe astê welatan li ser astê neteweyî di neteweyîbûnê de em hemî bira ne. Eger yekrêziya van biran li ser pirsên neteweyî be em dihatine fêrkirin ku şikandina gelek destan bi hev re dê karekê zehmet be. Eger li nava Kurdistanê yekrêzî hate têkdan, şikandina her yekî me dê karekê asan be û yek li dîv yek dê hêne şikandin. Û eger li Başûrê Kurdistanê jî yek li dîv yek layanên wê ji aliyê Bexda ve hatine şikandin yekrêzî nema wê demê abor li Başûrê Kurdistanê dihête şikandin û li ser aborî netewe dihêne şikandin. Û eger netewe şikest, her destkeftekê me hebît li Başûrê Kurdistanê dê ji dest deyn. Bi temamî welat dê wêran bît. Yanî bi kurtî, bi kirmancî beriya ku em lîsta xwestên xwe danîn ser mêza Ebadî û hikûmetê li Bexda, divê em yek rêz bin. Bi şan bi şan biwestin û rawestin, bi yek deng gazî bikin ev xwesta me ye û xwestan bi vê yekê dê girêntî ken. Ev encamê dawiyê yê bernamê aboriyê vê hefteyê bû ta aboreke din. Her şad bin.